دروجەکە وەکی ئیرودا لەسێی ئادارە ساڵە 1990ەکێ خەلکەی قەزا شێخانجی وەکو هەموباژی ڕووباژێرکردن یەن کوردستانی ئیدی زوڵم و زۆرداری و تەعریبکردن قبول نەکردن. ئەو بوو کۆ بە پشتەوانیە مەفرەزە و ڕێکخستنی نهێنین ئێکەتیان نیشتیمانیە کوردستانی ڕاپەڕین لە دژی ڕژێما بەعسا گۆڕبەگۆڕ ئەنجامدان و دەست بەسەر هەموو بارگەیەن حەزب بەعس لە قەزا شێخان داگرتن و کارین شێخان ژبەعسیە پاقش بکەن. نەهاژی پشتی 27 ساڵن ڕاپەڕینێ خەڵکی شێخان داخوازیش هەموو لایەنن سیاسی دکەن کو دەستکەفتن ڕاپەڕینێ نەبنە قوربانی ناکۆکیێن سیاسی و هەموو ئێک بگرن ژە بۆ پاراستنە دەستکەفتن ڕاپەڕینە ساڵە 1991 و داکو جارەکە دن کوردستان نەکەفتە دبن دەستێن چ ڕژیم و فاشستادا. شیروان خدر، کورسات نیوز، قەزا شێخان.